قوتابخانە، ماڵ بە ماڵ و گەڕەک گەڕەک بۆ مامۆستایەکی باش ئەگەڕێ، بەشی دیدەنی کردن و سڵاوێ. بۆ شیرینەکەت، بۆ مەعشوقەی ئازاردراوت، نە هێزت دەما و نە هیوا و. کوردیەک غەریب وەک نالی بۆ کاوە گەرمیانی. هەتا چەند. ئێستا کە کاتژمێر 9:02 خولەکە، هاوکاتە بەو کاتەی کە 8 ساڵ پێش ئێستا دەستێکی نەگریس دەستی چووە خوێنی ڕۆژنامەنووسی قەڵەم کاوە گەرمیانی و لەم ساتەدا لەبەر دەرگای ماڵی خۆیان تیرۆر کرا، پێکەوە بە بێدەنگی لەم کاتەیا وەستین. لەم کۆشکەدا هەموو شەوێک تا بەیانی ئیشق ئاوازی بۆ دەچڕین، ڕۆژ تا ئێوارە وشەمان دەکردە دەستە گوڵی بەهار و لە یەخەی یەکترمان دەدا. دەزانن سەختی ژیان ئێمەی لە ئومێدی گێڕانەوەی چیرۆک بۆ ئامەد وەڕس نەکردبوو، ئەرێ کاوە نەیدەتوانی نان بە ڕووماپایی پەیدا بکات، بە پیا هەڵدان بەسەر بەژنی بەرپرسان بە پارووی چەور ئامەد گەورە بکات؟ کاوە لە کەس نەدەچوو، نە لە ڕەنگی مرۆڤەکان، نە لە بۆنی پارە و نە لە تامی هیچ خوان و خواردنەوەیەک، بەڵام کاوە بە قەڵەمێکی نووکتیژەوە سەنگەری لە جەلادەکان گرتبوو. کاوە بۆ خۆی نەژیا، خەمی گەرمیانی هەڵقرچاو لە ئەنفال و خەمی سەدەها گەنج و پیر و لاوی هەڵگرتبوو. کاوە لەو کوخەدا شەوان خەوی لە چاوی دەیەها بەرپرسی نێو کۆشکەکان دەزڕاند. کاوە لێرە بە مەردی ژیا، نە ژیانی نە قەڵەمەکەی نەفرۆشت. خۆ ئەویش دەیتوانی چاو لە ئاستی حەقدا بخات، قەڵەمەکەی بفرۆشێت، پاشان بە شان و باڵی بەرپرسا هەڵبدات، ژیانێکی شاهانە بۆ خۆی دەستەبەر بکات. نا نا، کاوە حەق بێژ بوو، ئەو دەیزانی ئەو ڕێگایە سەختە کە هەڵیبژاردووە. ئەو دەیزانی هەر ئەو ڕۆژە دێت ژەهری ئەژدیهاکانی نێو وڵات بخواتەوە. کاوە زۆر باش دەیزانی باجی ئەم هەقە دەدات. ئەوە جوامێرییە، بوێرییە، بێ سڵینەوە ڕووبەڕووی مەرگ بوەستیتەوە. بەڵام کام مەرگ؟ ئەو مەرگەی دەیەها جار زەنگت بۆ لێ بدات تا بۆ ئەوەی جەلاد لۆ دەخوات و خوێنت لە کاسە بکات؟ سوقراتی فەیلەسوفم هاتەوە یاد، کاتێک جیاوازتر لە بیروڕای زۆرینەی بیری دەکردەوە و گەنجانی وڵاتەکەی بە بیری نوێ هان دەدا لەسەر بیروڕای جیاواز، دواجار سوقرات کە دادوەران بڕیاریان لەسەری دا کە سزاکەی ئەوەیە یان دەبێت بە دەستی خۆی جامێکی ژەهر بخواتەوە یان دەبێت وڵات بەجێ بهێڵێت، بەڵام سوقرات بڕیاری دا جامە ژەهرەکە بخواتەوە، زۆر کەس لەسەر ئەمە شاهدن، زۆر ڕێگایان بۆ کاوە گرتە بەر کە دەست لە ئاشکراکردنی گەندەڵی هەڵبگرێت، پۆست و پارە و دەسەڵاتی وەکو باران بەسەریدا دادەبارێت. بەڵام گەرمیانی سوقرات ئاسا بڕیاری خۆی دابوو، باش دەیزانی ئەمڕۆ بێت یان سبەی ژەهری مەرگ بە دەستی گەندەڵ دۆستان دەخواتەوە. کاوە گەرمیانی پاک ژیا، لە نێوان تاکە ژوورێکی وێران و پەنجەرە ڕزی و دەیەها هەواڵی دەگەیاندە میدیاکان، پەردە ڕەشەکانی سەر ژیانی جەلادەکانی هەڵدەدایەوە، ماسکی ڕووی بەرپرسانی سەردەمی شاخ و پاڵەوانی ئەمڕۆ لە کاری مافیایی و لوشدانی سامانی بە نووکی قەڵەمەکەی هەڵدەدایەوە.